یەکێکی تر لەوانە ئەوانەی خوای پەروەردگار ماڵی پێداون ئەم کەسانش کە نابەخشن بە تایبەتی زەکات و خەیر لەو ماڵە بە تایبەتی زەکات، ئەوانش کەسانێکن خراپن لە ڕۆژی دواییدا. خوای پەروەردگار ئەفەرمێ ولا يحسب ولا ئەفەرمێ پەروەردگار ولا يحسبن الذين يبخلون ما آتاهم الله من فضله، ئەوەی پەروەردگار دایە پێیان سێرەکەی نابەخشن بە تایبەتی زەکات کە زەکات دەرناکە. کابرایە چووە خزمەتی مامۆستا، کابرایەکی ناودارە و کابرایەشی دەسەڵاتدارە، وتی گەرەکمە زەکات دەرکەم. پارەیەکی یەکجار خەیاڵی وتبوو. مامۆستاش وتی ئەم پارە لەکوێت هێنا؟ شەریکەت هەیە، سنعەت هەیە، تیجارەت هەیە؟ وتی نەوەڵا. وتی ئەی چیت هەیە؟ داهاتت چییە؟ داهاتم ملیۆنێ، ملیۆن و نیمێکە، 2 ملیۆنە، 3 ملیۆنە. ئەی ئەمانەی چییە؟ وەڵا شەریکەم هەیە، شەریکەی نەوت. وتی بڕۆ تو زەکاتت نییە، چکە ئەو ماڵەی خۆت نییە گشتی، زەکات لە چی دەرەکەی؟ هین هەژار و نەدار و فەقیرە. وتی بڕۆ زەکاتی نییە. تۆ زۆر جار ئەسڵی پارەکە هەر زەکاتی نییە، چونکە لە ئەسڵی غەش و فێڵ خراپە و داگیرکردنی مڵک و پارە و هەمووی خەڵکە تۆ داگیر دوایەتی وەڵا با زەکاتی چی لێ دەرکەم؟ زەکات چی دەرەکەم؟ تۆم پارە گشتی بە نەحەقە کۆت کردێتەوە. ئەبێ وریابین مسڵمانە ئازیزەکە کە پارەمان هەبوو هەوڵ دەین حەڵال بێ. خاڵی چوارەممان ئیماندارانی خۆشەویست و خاڵی کۆتاییمان ئەو کەسانان پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام پیاوێک إن من أشر الناس عند الله منزلة يوم القيامة چێن ئەوانن پیاوێکە ئەچێتە لای خێزانی کاری شەرعی دەکات دوای دێت باسێک و ئافرەتێکە عەکسەکەی، ئافرەتێکە دەچێتە لای پیاوەکەی دوای تێت باسێکە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەسمائی گێڕێتەوە فەرمێت لە خزمەتی پێغەمبەری نازدارا بووین صلی الله عليه وسلم، هەموومان دانیشتووین بە پیاوان بە ژنان. فەرمووی فقال لعل رجلا يقول ما يفعل بهالي، ئەو کەسەی کە ئەڵێت من لەگەڵ خێزان ماوام کردوا بوو، یان ئافرەتێک ئەڵێ لەگەڵ پیاوەکە ماوا بوو وایە. ها ئێستا ئەمانەی دوو لە ڕووجەنابتان کە دێنە سەر شاشەکان، حەیا دوو لە ڕووجەنابتان لەناو چاوێنان نییە، باسی هەموو شتێکەکەن، سڵ لە هیچ شتێ ناکەنەوە. ئەوانە خراپترین مرۆڤم لەم زەمانەدا، ئەوانەی بەدوای جەندەر و بەدوای ئەوەی پیاو لە پیاو مارە بکرێ و تەنانەت باسی دامێنی ئافرەتان، هەر ئافرەتن باسی دامێنی ئافرەتەکەن لەسەر شاشەیەک، چەنێ بیئابڕوو نەمانە دوو لە ڕووجەنابتان بێئەدەبینە. یان هەندێک پیاو بەناو پیاو بەس میاوەکەی پیاوە، ئەمانە شاتون داڵدەی ئەمانەیان داوە باسی ئەم شتە خوێندنەوە ئەکرێن کە گوێی لێ بێ بێتاقە دەبی. مرۆڤی پاک، فطرەی پاک، نیەتی پاک و جوان، ئەمانە ئەبینێ هەر لە خۆی بێزارە بێ شتی واشێ، کۆمەڵگای کوردی شتی واشی تێهات، ئەم شتە خراپانە، چونکە ئەمانە خراپترین خەڵکن لەم سەر دنیایە و لە قیامەتش. قەد نەخەڵەتێن بە چاواشەکاری ئەمانە. ئەفەرمێ وای وت پێغەمبەری خوا فەرمووی عەلەیهی السەڵات وەسەلام ئەمانە ئەو کەسانن تەشبیهی کرد پێغەمبەری خوا صلی الله عەلەیهی وسەلەم، وتی ئەمانە هەر کەسێ ئەمەی وت کە چێتە لای خێزانی وەچێتە ئەوێ یان باسی ئەم شتە نەوعانەیەکە، وەک ئەوەیە شەیطانێکی نێر بگێتە شەیطانێکی مێ. هەنی مرۆڤن تەشبیهی کرد پێغەمبەری خوا بە شەیطان. ئیتر لە شەیطان خراپترێ؟ نێ. بۆیە پێغەمبەری خوا تەشبیهی کرد، کەواتە خراپترین مرۆڤن لە دنیادا. ئەمە پێغەمبەری خوا پێمان ئەڵێ وە لە قیامەتشدا خراپترین مرۆڤن. خوای گەورە ڕەحم بە مولایەتمان بکە.